تاک پالپشتی خویان بۆ پێشمەرگەکانی کوردستان دووپات کردەوە تەشیری شیان کردەوە کردەوەکانی داعش دوورن لە بەها ئاینەکان هێزێ کەتوانیەتی لە سەرتاسەری دنیادا ببێتە سمبولی پاراستن و ڕووبەڕووبوونەوەی تیرۆر لەسەر زەوی هێزی پێشمەرگەی کوردستانە کە لە سەرەتای دەرکەوتنی تاقمی تیرۆسی داعشەوە جانفیدایانە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان و هاوڵاتیان بەبێ جیاوازی کردووە و بەورە بەرزی و تۆمارکردنی داستانە بێوێنەکانیان مێژوویەکی پڕ لە نەبەردیان تۆمار کردەوە لە چوارچێوەی پشتگیریکردنی هێزەکانی پێشمەرگەی کوردستاندا مامۆستایانی ئاینی لە ناحیەی تەختەق پاڵپشتی خۆیان بۆ ئەو هێزە ئاشتی پارێزە دەردەبڕن و هیوای پارێزراویان لە ئێزدان بۆ داواکارن وەکو ئەمڕۆ پێشمەرگە بەڕێزەکانمان وا لە بەرەی جەنگدانا ئێمە تێگرا دوعایان لۆ دەکەین ئێمە تێگرامان بە گەورەمان بە گچکەمان بە ئەختیارمان بە مامۆستامان لەسەر مینبەرەکان تێگرا دوعای سەلامەتیان بۆ دەکەین بۆ لەبەر ئەوەی یەکەم خوا دەمان پارێزێت دووەم پێشمەرگە بەڕێزەکان دەمان پارێزن ئەگەر ئەوان نەبن ئێمە لێرە سەلامەت نابین بۆیە پێویستە کات بەبەردەوامی دوعایان بۆ بکەین بۆیە پێویستە کات هاوکاریان بکەین بە لاشەمان بە مارمان بە سەروەتمان بە سامانمان بە قسەمان لە وتارەکانمانە دوعای سەرکەوتن و دوعای پارێزرایی بۆ برا پێشمەرگەکانمان دەکەین و خۆزگەمان دەخواست خۆزگە ئێمەش دەرفەت هەبووە بۆمان بکرایە لە بەری پێشەوە بووینە لەگەڵ ئەم برا پێشمەرگانە بە ناوی ئەوەی کەوا ڕزگارکردنی دینی ئیسلام دین پەلەماری وڵاتەکەمان دەدەن ئێمە خاکی وڵاتی کوردستان خاکی با و باپیرانمانە خاکی مسلمانانە خاکێکە کەوا سەدان ساڵە لە زەمانی ئیسلامەتی پەیدا بووە کورد ئیسلامەتی خۆی کردووە و هەروەها لەو کاتەشەوە هەتاکو ئێستا ئێمە پەیوەندی ڕوحیمان هەبووە لەگەڵ دین و لەگەڵ خاک هێزی پێشمەرگەی کوردستان کە هەر لە سەرەتای داگیرکاریەکانی ڕژێم و وڵاتانی داگیرکەر پارێزەر و داکۆچکاری خاک و مافی هاوڵاتیان بوونە و هەمیشە جێی متمانە و دڵنەوایی خەڵک بوونە و بەڕەمزی بەرگری لە گەل و نیشتیمان ناسراون دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک بە مەبەستی دەربڕینی پاڵپشتی و پشتیوانی کردن لە هێزەکانی